ئایا سەوڕی مایەکان توانوێتی باج ڕێکبخاتە لە هەرێمی کوردستان یاخودنا؟ ئەو گەورە بازرگانان و کۆمپانیایانە کێن کە بە پێی یاسا ڕێگە پێدراون باج نەدەن؟ دکتۆر کەمال وەرتەیە بەڕێوەبەری گشتی باج و درامەت لە هەرێمی کوردستان وەڵامی پرسیارەکانمان دەداتەوە و لە ستۆدیۆ لەگەڵمانە ئامادەیە. دکتۆر بەخێر هاتی، سواز بۆی کە ئامادەی لەگەڵمان. سەرەتا بابزانین ئێوە باج لە کێ وەردەگرن؟ بناوی خی گەورە و میرەبان، تەعاان باز بە پێی یاسا وەردەگرێت. یاساکانی باج لە هەرێمی کوردستان یاسای عراقین درێژکراوە یاساکانی عراقین. وەرگرتنی باج بابەتێکی دەستوریە لە دەستوری عراقی لە مادە 28 باسی لێوەکراوە. هەموو ئەو یاسا و ڕێسایانە کە هەنووک خۆی زێبەجێ دەکرێن، یعنی باز بە یاسا وەردەگیرێت و بە یاساش دەبخشێت. واتە لە هاوڵاتێکی ئاساییەوە هەتاک و گەورە بازرگانێک مەبەستەدەوەیە هەموو ئەو بابەتانی کە هەن بە پێی یاساڕێک دەخرێت. زۆرجار ئەو پرسیارە بۆ یەکەم زۆرجار دەوترێت بە تایبەت لەم کات و ساتەدا کە ئێوە خەریکی ڕێخستنەوەی باجن دەوترێت ئەرکی سەرشانی هاوڵاتیانی ئاسایی گەلێک قورس بە بەهۆی پێدانی باجەوە. بۆچی ئەرکی سەرشانی هاوڵاتیانتان قورس کردووە؟ ئەوەی کە هەیە تەنیازی بەزیکردنی یاسا و ڕێساکانە بە هیچ جۆرێک حکومەتی هەرێمی کوردستان کابینەی نوێم ئەرکی سەرشانی هاوڵاتیانی قورس نەکردووە. ئەوەی کە هەیە جێبەجێکردنی یاسایە، بۆ نمونە لە شتەریکات ١١٥ لە قازان سووەردەگیرێت، لە بازرانی دیکە پیشەوەران لە عقار، ئەوەی کە هەیە ڕێخستنەوەی بازە گۆڕینی ئالێت و میکانیزم. واتە ئەم یاسایە هەبووە مەبەستان ئەوەی بڵێن کاری پێنەکراوە لە هەرێمی کوردستان و باسی ئەواکێڵی ڕێخستنەوەی باجە؟ تەعاەن یاسا هەر هەبووە. باش، یاساکان ساڵی پەنجەکان، شەستەکان، هەفتەکان دەرچوون. هیچ زۆرێک لەو یاسایانە یاسای تازەنین. باش، بەڵکو مشارعی کوردستانی لە بەرژەوەندی خەڵکی کوردستان ئەو یاسایانی هەموار کردوێتەوە. سەماحی قانونی بۆ بازدەران زیاد کراوە. بازدەرێک ئەگەر خێزاندار بێ و چوار منداڵی هەبێت، بۆ نمونە فەرنیچیەک ١٠٠٠ دینار باز نادات. ئەو خەڵکانی کە سەردانی بازیان کردو، بۆ نمونە لە پیشەوەران ١٥٠ زیاتر ئەو خەڵکانی کە هاتوون بە هیچ ١٠٠ دینار بازیان نەداوە. چێن ئەوانەی کە ١٠٠ دینار باج نەداوە؟ ئەوانەی کە داهاتی مانگانەیان لە خوار داهاتی خێزانێکی تەبیعیەوەە، یعنی ئاسایی. ئەو خێزانانە بە هیچ جۆرێک ١٠٠ دینار بازیان نەداوە. ئێستا ئێمە ئامارمان لەلایە لە پیشەوەران، لە عقار، ئەوەی کە هەیە ڕێخستنەوەی بازی کۆمپانیا گەورەکانە. کۆمپانیا هەیە، تەنیا لە یەک کۆمپانیا ئێمە زیاتر لە ٢٠ میلیارد دینار مامەگرتۆ. بە تەنیا یەک کۆمپانیا بەقەدر داهاتی ١٠٠٠٠ پیشەوەر ئێمە بازمان لێوە گرتووە. باسی کۆمپانیا گەورەکانە کرد، بەڵام قسەیە کە دەوترێ ئێوە نەچانتوانیوە باج لە سەرجەم کۆمپانیا گەورەکان وەک خۆی وەربگرن. هەندێک کۆمپانیا هەیە تایا سەباجی نیاوە بە ئێوە. کێن و کۆمپانیاکە لە هەرێمی کوردستان بە پێی یاسا ئەگەر بازی لەسەر سەپێنرابی نی لە باز ببەخشرێت؟ ئەوەی کە هەیە تەنیا بە ژێرەی یاساکان یاسای استیسمار جیاوازە و نەدان جیاوازە. کێن ئەوانەی کە نەیانداوە باجەکان؟ یەک کۆمپانیا تەحەدا دەکەم، یەک کۆمپانیا لە هەرێمی کوردستان بە پێی یاسا باجی لەسەر سەپێنرابی نییە بازی نەدابی. با ئەوانە بێن ناوی یەک کۆمپانیامان پێ بدەن کەوا بازی نەدابی لە باج بەخشرابی، بەڵکو بە پێچەوانەوە ئەو کۆمپانیانی پێشووتر ئیستیسناکراون لە بازدان هەموویان ئەوانە بازیان لێوەرگیراوە. ئەوەی کە هەیە ڕێخستنەوەی باز لەسەر ئەساسی کۆمپانیا گەورەکانە، کۆمپانیا گەورەکان بازیان لەوەرگیراوە. میکانیزم و ئالێتی وەرگرتنی بازگۆڕاوە یاساکان وەکو خۆیانن بە هیچ جۆرێک. بۆ نمونە لە کۆمپانیا ١١٥ لە قازانج لە دەخل زۆربەی زۆری پیشەوەرانی گسکە ئێمە ئاسانکاریمان کردووە لەسەر ڕاستپاردە و ڕێنوێنی زەنابی سەرۆکی حکوومەت و ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان دەمانەوێت کەمترین ئەرکی سەرشانی هاوڵاتیان ئەو باجە لە سەرشانی هاوڵاتیان سوک بکرێت و کۆمپانیا گەورەکان بازەکانیان ڕێک بخرێتەوە. ئەوانەی کە تەقریری مالیان، راپۆرتی داراییان ساختە بووە، راپۆرتی داراییان ڕێک بخرێتەوە، بتوانین بە فعلی باز لە قازانج وەربگرین لە قازانجی فعلی. ئێستا کۆمپانیا تەنیا نیو سعاتی پێویستە بۆ ئەوی کۆمپانیایەک بچی پاکانەی باز وەربگری و پێساوانە و لە ناوچەکانی دیکەی عراق یەک مانجی پێویستە. زۆربەی زۆر ڕۆتین، ئیزراعات، هەموو ئەو بابەتانە لە ساڵحی بازران ڕێک کۆمپانیایەکە سزاتان نابێ بەهۆی نەدانی باجەوە. بە سەدان کۆمپانیا بەهۆی ساختەکردن و فێڵکردن و گزیکردن لە یاساکانی بازراون بەدارگا بەشێک لە سزاکان مادین، بەشێکیان معنەوین. خەڵکەیە جیراوە لەسەر خۆدزینەوە لە باج، خەڵکەیە مەنعسەفەری لەسەرداندراوە، بازدەر هەیە حجزی ئەموالی کراوە. کەواتە ئەوەی کە کراوە لە کابینەی نوێم
بو همه سشن کردن و رخصن و فرارن کردنی دهاتا کن بوا بو اوی دهات کردستانش به هز روز بید کردستانی به هز روز نبید حتی اقتصادی به هز روز نبید او اقتصادش دبید لسر کمالی پایه و کایه دابند رید و او کایه و پایه اگر به هز بود اکید کردستان ده توانی من لراپورت کده این جمله بو برزد که قصه تکره و هندی قصه و قصه لوگ رتا کنوانه ما بستان چه لقصه و قصه لوگ چی تان بنجوه که تو وارد لیره و لیوید دنجی ناشاز دبیستین که و بون مونا خلقی دلی کمپانیا گورکان باز نادن طبعا ایما بداتا او ده سلمینین او ده هاتی وجه آن امش بداتای سلمین با یک نو من پیبلین یک کمپانیا که لباز بخش رابی بازی ندابی هموی هر قصه ها هموی تنیا با زیاد کردین رواجی خویانه با گوزاندن و بلا رده بردین شقامی کردستان که بگمانم لوی حولاتیان کردستان زو زور لوی شیرترین با او شخصانه بین یک کمپانیا یک نو یک کمپانیا بودن که لباز بخش رابی بنا یاسایی بلام اما قانونی استثمار مانه ده سال لباز ده بخش رابی پلمانی کردستان او یاسایی در کردو قانونی تنمی صناعی مانه بجوری او قانونانا بازر ده سال ده بخش رابی با چیا با احتمام دانه ببروبومی ناخو با زیاد کردنی فرصتی عمله با زلبی استثماری از نبی بول حریم کردستان آودان بیتو او بابتانه با قانون و یاسار اخراب بسی ده سال بخشی نکرد بشیگ لکومپانیا و گور بازرگانه کن یاسار رگی پیداون باج ندن اچه تو چوارچوی که بسی او ده سالا کی؟ او ده سالا بیاسار اخراب امانه چین که باج ندن؟ طبعا اوانه با قانون استثمار پروژه استثماری ورگرن لهر بواره بی لسماعی بی تیزاری بی لگشت و گزار بی ل وبرهنانی مسائلی نشته زیبون بی همو او بابتانه با قانون لپرلمان در سوچ کم بدایت باسم کرد باز بیاسار اک دخرید ولا دستوری عراقی سلطه تنفیزی در صلاح تیزی بازه کرد نتوانی کز لباز ببخشید اوی که در گوترید هموی دنگویا هموی تنیا با بلا ردابردنی خلکا و زیادتر با دجایاتی کردنی حکومتی حریم کردستان نو بس اگر تماشای ده هاتا کانی باز کنی سطح هشتای بسروا او ده هاتانا لکمپانیا کان ورجیراوا لا راپورتکش باسم کردو ده هات زیای کردو با هوی باجوا اکید یک لو سرچاوا گورانی ده هات طبعا اگر بیتو مقارنه بکی بو همو تزارت و پیشور و او همو سالاچه بازرگانی که والا حریمی کردستانی ده هاتی باز کما پیوست زیادتر بکری چون که بسادان به هزاران پیشور هن تا اصلا تومار نکراون تا اصلا شیل اگل دابی زور کمپانی های خوید زیتو لباز راپورتی دارایی ساخته پیشکش دکن اما تونترین ازراعات لگل او بازرانه دکن که در دکوی فیل دایره بازکن و فیل کردن او دهاتی گشتیا او سرمایه گشتیا بداتا و امر لاتا چن کمپانیا قرزاری حکومتی حریمی کردستانه؟ طبعا قرزدار هیچ کمپانیا یک سالانه باز داره سالی سالان باز داره یعنی هیچ کمپانیا یک نتوانه باز نداد چون کاری را دوستی باشه ایشو کاری را دوستی لهر شوینه هر عقد بک هر سال چی چی بازرگانی او کمپانی انجام بداد پیوسته دوای پاکانی بازی لید کرے بلان بلیم کاراسانی تام بو هیچ کمپانی یک نکردو کاراسانی تام بو هیچ کمپانی یک نکردو هیچ کمپانی یک ام بی اسا کرد کین برین ما یکان حکومت هریمی کوردستان کرد کین هیچ کمپانی یک استثنا نکراو لندانی بات اوی که حجب ولا استثناء کراو پیشتر بازی نداو استا اما بازی لیورده گرین هر اوش وای کردو ده هاتی باز زیاد بی اما زورترین آسانکاری بو پیشورانی بچو کراو لستر امری زنابی سروچ حکومت زورترین آسانکاری کراو زورترین لمپر و روتین و آسانگ لبردم او پروسه لاد راون باش بلکو ترکیزی گوره لستر کمپانیا گوره کام بوا هر اوش وای کردو ده هاتا کانی باز رک بخرینوا یک لستر چاوکانی ده هات او رو الهرمی کردستان دوای برینی بودزی هرمی کوردستان لایان بغداد دهاتی باز دوه پرسیار با کورتی ولا من برو سپاسته کم زور باسی فیل اوکی لایان کمپانیا گور بازرگانانو یو چونم فیل اشکرا کن چون زانن که او فیل کردو وسزاتان چی بو امانه طبعا وسائل گشتن با ارادی راستقینی بازدر کاری چی قرص آسان نی بلام وسائل زوره است وسائل کادری باشمان پیگاند ولا مزالی قراءه خوندنوی او راپورت دارایانی که پیشکش ذکره و همه هنجی زیاتر است لگل دامو دزگاکانی دیکی دولت ده هر شوینک لهر لاینک شورتا آسایش لاین وزارت پیوندی دارکان همویان لسر هیلن بو اوی بتوان رید چون که بطنیا به ایما لدائره باز ایما نتوانین مؤسسه باز رخینه و دهاتا کان رخینه و پیوسته همو وکو حلقه چی گورا وکو حلقه چی تواوکاری بتوانی همو من تواکری یک دیبین بو اوی بتوانین ده هاتا کان ریگ بخینه و طبعا ده هاتی بات اگر وکو خوی ریگ بخریتا و ده توان ری بسرساوی چی سر چی بشادماری سر چی ده هات بو موچه خلق و بو خزمتگزاری سر تایی کان
چونکە داهاتی باسکۆ دەکرێتەوە بۆ خەڵکی هەژارە یان بە شێوەی ڕاستەوخۆ یان بە ناڕاستەوخۆ. دەستخۆش دکتۆر پەیامەکەت ڕوونا بەڕێز دکتۆر کەمال وەرتێ بەڕێوەبەری گشتی باش و دەرامەت لە هەرێمی کوردستان. گەلێک سوپاس کە ئامادەبووی لەگەڵ من. دەستخۆش.